پەنجەرەکە ئەهێنێت لاسک و هەنە گینەکەی لێ ئەکاتەوە، دڕکەکەی لێ ئەکاتەوە و قنچکەکەی خوارووی لێ کاتەوە پاکی ئەکات و لاسکە جوانەکەی دەرەکەوێ، ئەمە شتێکی باشە. دواتر زەرد دەکرێ ئەکوڵێندرێ و زەرد دەکرێ و دواتر سوور دەکرێتەوە لە ڕۆنە یان لەگەڵ هێلکە یان پێ تەکنیر بە کەباب بە چەند ڕێگەیەک لێندرێ، بەڵام بەڕاستی ئەو شێوازانەی کە لەناو کوردەوارییا باوە من زۆر بە باشی نازانم. یانی ئێمە نابێ جارێکی تر بچینەوە بۆ سوورکردنەوەکە، جارێکی تر بچینەوە داڵغەمان لە هەر لای کەبابەکە بێ. تۆ کنگەرت هەیە بۆچی بێتەوە بە لای کەباب؟ بۆی بێتەوە بە لای. کامیە چ شێوازە باشە؟ شێوازی تەندروست، من باسی شێوازی تەندروست دەکەم، ئەگینا شێوازی باو جیایە لە شێوازی تەندروست. ڕاستە. شێوازی تەندروست کە گەر بمانەوێ سوود لە ڕیشاڵەکەی، لە ڤیتامینەکان، لە کانزاکان، لە ماددە فایتۆستیرۆڵەکان واتە ستیرۆڵە ڕووەکییەکانی ناوی وەربگرین، ئەوەیە کە ئێمە ئەو قنگرە دوای پاککردن و پوختەکردنی لاسکەکەی، لاسکێکی با بڵێین ناسکی هەیە، دوای زەردکردن ئەمجا تۆزێک زیاتر بکوڵێندرێ لەگەڵ شتێکی ترا. بۆ نموونە هەیە لەگەڵ هێلکەیە لێنێت. هێلکەی هەروەکو شۆربا وەکو شلە هێلکەی تێکەڵ ئەکات. زۆر زۆر یانی تامیشی خۆشە و لە بەشێ لە با بڵێین کوردانی ڕۆژئاوای خۆمان بەو شێوازە لێنێن. لە هەندێک لە شارەکانی ئەفرین و لە حەلەب و لە کۆبانێ وانە بەو شێوازە زیاتر ها بڵێین تێکەڵی خەڵکێکی تر بوونە لە شام بەو شێوازە لێنێن. بەس مەبەست ئەوەیە بە کوڵاوی بخورێ باشترە بۆچی یانی لەگەڵ شتی ترا تێکەڵی کەن یان ئەمە هەر وەکو تام و چێژ نا نا وەکو تام و چێژەکە وەکو سوودەکەی تریشی.